چەند کارمەندێکمان هەیە پاکستانی و هندستانی، باشە کوڕێکمان لایە کاک ئەرشان، ئێمە پێڵێن ئەرشان خان، سڵاومان بۆی هەیە، خەڵکی پاکستانە. کوڕێکی کەشمان هەیە وەڵڵاهی نازانم ناوی چیە، بەس ئێمە پێڵێن ڕاجوو، خەڵکی هندستان. ئەم بەیانە بینیم لەگەڵێکا نانیانە خوارد، قسەیانە کرد، یعنی گفتوگۆی زۆر خۆشە بوو لە بینیانە. بیرم لە چیە کردەوە؟ هەموو سێ کە هەردوو وڵاتەکەیان لە جەنگان، هەردوو وڵاتەکان کێشیان هەیە، بەڵام ئەمان مێش میوانیان نییە و یەک کێشیان نییە، چونکە مرۆڤاتی لەسەر و هەموو شتێکەوە. بەدڵنیاییەوە وایە. ویستم مانی بچم پرسیارکەم بڵێم ئەوە کێشەتان نییە؟ بیان نەی بە شەڕ؟ نا، هەر لێشیان نەکەم، هەر دامناوە پرسیاریان لێ بکەم بزانم ئەوان لە ڕوانگەی مرۆڤبوونەوە، چونکە ئەو وڵاتانەی کە ستانیان پێوەیە هەمیشە کڵۆڵن، ئەو ستان ناوەکان کڵۆڵ، جەنگی تیایە، شەڕی تیایە. کوردستانیش ئێمە ستانەکانمان یەکێک لەوە. ئیشەڵڵا قەت کڵۆڵ نەبین. ئێمە جەنگەکانمان تێپەڕان، شەڕی داعش و بەعس و هەموومانەمان تێپەڕان، بەڵام لێکەوتەکانی جەنگەکانمان هێشتا ماوەتەوە. ئەمانە پێم خۆشە ڕۆژێک پرسیارە یەکەم، زۆریشم پێ خۆشە ڕۆژێک بیانینە بەرنامەکەەوە. کاک پشتیوان ڕۆژێکەوەمان بە دانێن، کاک ڕاجۆ و کاک ئاری وابزانم لەو ناوەیە کاک ڕاجۆم بینی ئێستا. هەردووکیانمان بۆ بێنە ئێرە با تۆزە باسی ژیانیان لەگەڵا بکەین. ئێستا ناڵێن کاک پشتیوان یا خەم نەوێ ڕۆژێکی تر. ئاری با باسی تەوەرەکەمان کەین ئینجا. شتێکەیە پێڵێن ڕژێن. وایە ئەو کاکە ڕاجۆ. مێشک ڕژێن دەرات، ئەو ڕژێنانە کار و فرمانی زۆر تایبەتیان هەیە. جا لەم تەوەرە بە ورد و درشتی باسی کاری ڕژێنەکانەکەی. ئەڵێ مێشک لە کاتی خەوە ڕژێنی میلاتۆنین دەرهات، بە تایبەتی خۆی کە لە 12 شەو تا 6 حوتی بەیانی. یعنی ئێمە بەس ڕژێنێک چەند ڕژێنێکی تر هەیە کە باسیەکەین، کار و فرمانەکانی باسەکەین، و یان ئەڵێن کوێرە ڕژێنەکان و سیستەمی هۆرمۆنی مێشک و ئەم بابەتانە، یان ڕژێنی ناوپۆش یان دەرەکی، ئەمانە چین و چۆن لە جەستەی مرۆڤ کارەکەن، چ کاریگەریەکیان هەیە، چۆن ئەتوانن مرۆڤ کارەکانی ژیانی ڕۆژانەی ڕێکبخات. ئەمانە تەوەرێکی بەڕاستی تازەیە، زۆر گرنگیشە کە ئێمە بزانین ڕژێنەکان چین و بەچی کەم دەکەن، بەچی کارلێکیان هەیە، واتە کارلێک دەکەن لەسەر ئەم بابەتە. دکتۆر ئەمیر ئەڵڵا کەرەم بەڕێزان پسپۆڕی شەکرە و کوێرە ڕژێنەکانن، ئەمڕۆ لەلامانە وەڵامی پرسیارەکانی ئێمە و ئێوەش ئەداتەوە. دکتۆر گیان فەرموو. دکتۆر. دکتۆر گیان بەخێر بێی. بەیانی باشتر، زۆر بەخێر هاتی دکتۆر گیان، سەرچاوانمان. خێر بێ یاخوا. خێر بێ دکتۆر گیان. زۆر بەخێر بێ. ئەرێ دکتۆر یەک پرسیار ئاری بەر لەوەی کە باسی سەمون و ئەو بابەتانەمان کرد، من هەموو بەیانێک ئاری سەمونێکم بە وشکی بۆ یەنەوەی خۆمەوە، سەمونی وشک بەیانیان خراپ نییە بۆ تەندروستی؟ وەڵای سەمون کێشە نییە، بەڵام تۆ گە بزانی گەرمەکەی چ جۆرێکە، گەرمی سپیە، گەرمی بۆرە. ئێمە ئەڵێن خەڵ سەمون بخوا، بەس با گەرمێکی بۆر بێ باشە، کە پەکی گەرمی بۆر. اینجا هەر لەسەر سەمونەکەی ئەوە چمە ناو ڕژێنەکەەوە باشە. مرۆڤ کە برسیە بێ چ ڕژێنێک دەرەدا، یعنی شتێکی وا هەیە کە بە مێشک بڵێ؟ هەموو، یعنی هەموو خەوتنە، برسیەتیە، تێریە، گریانە، هەمووی سیستەمی هۆرمۆنە ڕێکێخا. بەڵێ هەمووی هۆرمۆنە. برسێتی یەک عەفو، برسێتی و تێری هەردووکیان دوو هۆرمۆنن، یەکێکیان یەکیان لە ژێر پێستایە و ئەوی کەشیان لە ناو گەدەیان دەرهێرێ، ئەچێتە مێشکەوەی عازە، یاڵێ تۆ برسیتە پێویستە بە خواردنە، ئەوی کەشان ئەگە تێر بووی ئەڵێ بەسە کەم بخۆ. زۆر باشە کاتە دکتۆر، با ئەمڕۆ ئەم تەوەرە بە وردی باسێک لە ڕژێنەکان بکەین بە گشتی، بۆی کە ئێمە شوبینەرەکانیش ئاشنا بین، بۆی کە بزانین ڕژێنەکان چین، ئەو ڕژێنانە چ ئەرک و فرمانێکیان هەیە لە جەستەی هەر یەکێکمانە. بەڵێ تەبەن خۆتان ئەزانن لەش لە چەندین سیستەم پێکهاتووە، هەر سیستەمە بۆ خۆی ئیش و کاری خۆی هەیە. یەکێک لەو سیستەمە گرنگانەی لەش پێوترێ سیستەمی ڕژێنەکان، سیستەمی هۆرمۆنەکان، کە ئەمانە تەحەکومەکەن بە هەموو ئەندامەکانی لەشەوە، هەتا توانین بڵین بە هەموو خانەکانی لەشەوە. ئەمە پێیان ئەوترێ سیستەمی ڕژێن کە بڵاو بوونەتەوە لە لەشە بە شێوەیەکی گشتی، هەر لە تەوقی سەرەوە تا توانین پێیەکانیش بڵین ئێمە ڕژێنەکانمان هەیە. دکتۆر چ بەشێکی جەستە بەرپرسە لەوەی کە ڕژێنەکان دەربات؟ بەس مێشکە؟ نا، ئێمە ڕژێنەکان سیستەمێکە وتمان. لە چەندین ئەندام و خانە پێکهاتووە، ئێمە هەمانە بەس خانەیەکە و هۆرمۆن دەرێیە، هەشمانە سیستەمێکە و چەندین ئەندامێکە و چەندین خانە و خانەی هەیە کە هۆرمۆن دەرێیە، نەخێر بڵاو بۆتەوە بە شێوەیەکی گشتی لە لەشا لە مێشکا هەمانە. باشە. ئینجا لە ملا هەمانە ڕژێنی غودەی دەرەقی با بڵێین. ئینجا بێینە خوارتر لە سنگا هەمانە، لە سیەکانا هەمانە، دواتر لە جگەرا هەمانە، لە گورچیلەکانا هەمانە، پەنکریاسمان هەیە کە ئەکەوێتە ئەودیوی گەدەوە ئەویش بەرپرسە لە دەردانی هۆرمۆنی بۆ نمونە ئەنسۆلین. ئینجا با بێینە سەر ئەندامەکانی زاوزێ لە ئافرەت و لە پیاوا بە هەمان شێوە ئەمانەش ڕژێنن و هۆرمۆن دەرێن. جگە لەوەش هۆرمۆنێکیکەی ڕژێنێکیکەی گرنگمان هەیە کە ئەکەوێتە بەشی سەرەوەی گورچیلەکان لە هەردوو گورچیلەکەیا ئیشیان دەردانی مەجموعەی هۆرمۆنە. بە شێوەیەکی گشتی ڕژێنەکان بڵاو بوونەتەوە لە لەشا هەر لە تەوقی سەرەوە هەموو ئەندامەکانا هەن ئەمانە بەرپرسن لە دەردانی هۆرمۆنەکان. باش دکتۆر مرۆڤ ئەتوانێت بە بێ ڕژێنەکان یانی یەکێک لەو بەشانەی کە باسمان کرد کە ڕژێنەکان تیایا دەرەدرێ بژی یان بەهۆی نەخۆشیەکەوە. تۆ توانی ئاو نەخۆیتەوە و بژیت؟ نەوەڵا ناتوانم. ڕژێنەکانیش ئەوەنە گرنگن بۆ جەستە؟ نەک گرنگن ئەتوانین بڵێین ئەمە پێی ئەڵێین master system یانی سیستەمێکی سیستەمێکی تەحەکومکەرە لە لەشا یانی هۆرمۆنەکان تەحەکوم بە هەموو ئەندامەکانی لەشەوە کەن بۆی ئیش بکەن بۆی فەرمانی خۆیان ڕێک بخەن. نەخێر کەس ناتوانێ بەبێ یەکێ لەم ئەندامانە بژی. ئەتوانێ بژی بەڵام کێشەی بۆ دروست دەبێت. زۆر باش ئێستا با یەک بە یەک ئەگەر باسێکیان بکەین وتت لە مێشکەوە هەمانە لە قوڕگ هەمانە لە پەنکریاس ئیتر لە هەمووی ئەندامەکانی زاوزێ با بێینە سەر مێشک دیارترین ڕژێنەکانی مێشک کامانەن؟ ئێمە بە شێوەیەکی گشتی سێ ڕژێنی سەرەکیمان هەیە لە مێشکا یەکێکیان ئەکەوێتە پشتی لوتەوە و لە ژێر مێشک یا پێی ئەڵێن ڕژێنی ژێر مێشک ئەمە پێی ئەوترێ ڕژێنی ماستەر لە لەشا یانی ئەمە تەقریبەن تەحەکومەکا بە هەموو ئەندامەکانی تر بە هەموو ڕژێنەکانی تر وەکو پاشای ڕژێنەکان وایە. تەحەکومی چی ئەکات دکتۆر؟ زۆر شت ئەکات بۆ نمونە هۆرمۆنی گەشە لەوێ دەرێرێ. دوو، هۆرمۆنی شیردان لەوێ دەرێرێ. سێ، ئەو هۆرمۆنەی کە ئیعازە یا بە غوددە هۆرمۆن دروست کا لەوێ دەرێرێ. ئەو هۆرمۆنەی کە ئیعازە یا بۆنموونە بە هێلکەدانەکان و با بڵێن گونەکان لە پیاو و لە ئافرەتا بۆ دەردانی هۆرمۆنی نێرینە و مێینە هەر لەوێ ئیعازەکەی لەوێیە. هۆرمۆنێکی گرنگیش لە لەشا کە زۆر گرنگە هۆرمۆنی سەرڕژێنی گورچیلەیە ئیعازەکەی هەمووی لەوێیە کەواتە ئێمە ئیعازی ئەندامەکانی کەی لەش هۆرمۆنەکانی کە یا ڕژێنەکانی کە هەمووی لە ژێر مێشکایە لەوێ تەحەکومەکە بە هەموو ئەندامەکانی کە یان بە ڕژێنەکانی کە بۆیە ئەوە گرنگترینیانە دووهەم دووهەم لە سەرووی ئەمەوە ڕژێنێکی کەمان هەیە پێی وترێ ڕژێنی hypothalamus تەقریبەن ئەویش ئەو ئیعازەیە بە ڕژێنی ژێر مێشک بە ڕژێنی ژێر مێشک ئەویش پێیان پێ پێ وترێ هۆرمۆنەکانی ئیعاز. هۆرمۆن ڕژێنێکی کەمان هەیە لە ناو مێشکا پێ وترێ pineal body ئەوە کە گرنگە بۆ خەوی ئێمە هۆرمۆنی میلاتۆنین دەرەیە کە ئێمە چۆن ئێمە خەومان خستۆتە شەوە و بێداریمان خستۆتە ڕۆژەوە هەمووی تەحەکومەکەی لای ئەو هۆرمۆنەیە کەواتە توانین بڵێین لە گرنگترین ڕژێنەکان لە لەشدا ئەکەوێتە مێشکەوە باشە دکتۆر ئەم ڕژێنانەی کە باست لێوە کرد ئەمانە تا چەند پەیوەندیان هەیە بە گەشەی مناڵەوە چونکە ڕەنگە زۆر کات من بیستوم ئەڵێ مناڵە گەشەی دوا کەوتووە هۆرمۆنی گەشەی کێشەی تایە ئەمانە تا چەند کاریگەریان هەیە لەسەر ئەم بابەتە؟ ئێمە هۆرمۆنێکمان هەیە لە لەشا پێوترێ هۆرمۆنی گەشە ئەم هۆرمۆنی گەشە لە ژێر ڕژێنی وتمان لە ڕژێنی ماستەر کە ئەکەوێتە پشتی لوت و ژێر مێشکەوە لە ناو مێشکا نییە ئەکەوێتە بۆشاییەکی کاسەی سەرەوە لەوێ دەرێرێ. زیابوون، کەمبوونی ئەم هۆرمۆنە کێشانێتەوە. دکتۆر بەهۆی چیەوە کەم و زیا ئەکا بۆ نموونە چۆن تێکەچێت ئەم بابەتە؟ باشە ئێمە چۆن کەمەکات یەکەم مەجموعەیەک کێشە هەن لەوەچێ ئەمە هەر بە زگماکی ئەم هۆرمۆنەی نەبێ. دوو، لەوە ئەچێ ئەو ڕژێنەی کە لەویایە تووشی هەوکردن ببێ. سێ، لەوەچێ وەرەم دروست ببێت و هۆرمۆنەکە با بڵێین ڕژێنەکە. بپریشێنێتەوە و توانای دەردانی ئەو هۆرمۆنەی نەبێ. ئەمانە مەجموعەیەکن یا کەسێکە نەشتەرگەری بۆ کراوە یا پێشتر تیشکی وەرگرتووە بۆ مێشک ئەمە هەمووی وا ئەکات ئەم هۆرمۆنەی نەبوو. باشە ئەم هۆرمۆنەی نەبوو خۆ هیچ ئەندامێکی گەشە ناکا. هیچ ئەندامێکی نەک باڵا. یانی دکتۆر. گورچیلەی بچووکە بێ، جگەری بچووکە بێ، باڵای بچووکە بێ، ئێسقانی بچووکە بێ، سەیری کەین کەسێکە کورتە باڵا دەرەچێت. یانی ئەوەی کە ئەڵێی گەشەی وەستاوە یان گەشەی خاو بۆتەوە یان دواکەوتووە لە مناڵیشا ئەم بابەتە زۆرە وانیە؟ لە مناڵا ئەوە پەیوەندی بەو ڕژێنەوە هەیە؟ زۆر لە مناڵا زۆر گرنگە. لە مناڵا زۆرە؟ چونکە ئێمە ئەم هۆرمۆنە بە شێوەیەکی سەرەکی تا 18 ساڵ پێویستمان پێیەتی، دواتر پێویستمان پێیەتی بۆ هێز و قووەت و توانا توانایی و پتەوی ماسولکە و هەنێ فەرمانی تر، بەڵام بۆ گەشە تا 18 ساڵی ئێمە پێویستمان پێیەتی، بۆیە لە دوای 18 ساڵیەوە گەم هۆرمۆنە کەم و زیا بێ کێشانێتەوە. باشە دکتۆر ئەی ئەم جۆرە ڕژێنانە تا چەند پەیوەندیان هەیە بە قەلەقی و سترێسی و دڵخۆشی و دڵناخۆشی و ڕەنگە زۆر کات دەڵێی کە بابەتێک ڕۆ ئەڵێ هەستەکەم هۆرمۆنی دڵخۆشیم زیای کردووە یان بە پێچەوانەوە کە کێشەیەکت ڕووبەڕوو ئەبێتەوە یان هەر بابەتێکی تر بێت هەستەکەی قەلەقی ترسێکی زۆر خەفەت ئەمانە تا چەند کاریگەریان هەیە؟ تەبعەن ئێمە کە ڕووبەڕووی تەنگژەی تەنگژەیەک ئەبینەوە ئایا تەنگژەی جەستەییە دەروونییە سترێس با بڵێین ئەبینەوە یەکسەر لە مێشکەوە ئیعاز ئەچێت بۆ ڕژێنی سەر گورچیلە ئەڵێ تکایە هۆرمۆن دەربە بۆیە ڕوبەڕوی ئەم تەنگژەیە بێتەوە بۆیە تۆ چیەبی ئەو هۆرمۆنانەی کە لەوێن بۆ نمونە کۆرتیزۆڵە ئەدرینالینە نۆرئەدرینالینە ئەم هۆرمۆنانە دەرئێرێت و نەوعێک لە وەزع لێ بۆ دروست دەکات کە تۆ فریای خۆت بکەوی. بۆ نموونە ئەگەر تۆ ترست نەبێ ئەت لەو پشیلەیەک ڕاناکەی وانە؟ ئەگەر ترست نەبێ لە شتێک ڕاناکەی. ئەگەر لەو کاتیا کە ترسەکەی یە چی بۆ دروست دەکات دەموشکی بۆ دروست دەکات ڵەکوتێ بۆ دروست دەکات نەوعێک لە جەوێک بۆ دروست دەکات ئەڵێ فریای خۆت بکەوە. کەواتە ئەمە هۆرمۆنە ئەم ئەم حاڵەتانە بۆ تۆ دروست دەکات. تۆ گەم هۆرمۆنانە نەبێ وەڵا شێرێکیش بێتەوێ لەوە چێ نەجوڵێی وانە ئەو ترسە بۆ دروست دەکات لە ڕاوکێ و دڵە کوتێ و ئینجا دەم وشکی و بێ تاقەتی و نەوعێک لە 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 جەوێک بۆ دروست دەکات بێ فریای خۆت کەوی تەبەن ئەمەش تا حەدێک نۆرماڵە بۆ هەموو کەس باشە. ئیلا ئەمە ئەمە نەبێت تۆ ناتوانی بژیت ناتوانی فریای خۆت بکەوی ناتوانی ڕوبەڕووی سترێس بیتەوە یا تەنگژە بیتەوە بەڵێ ئەو هۆرمۆنانە کەونە سەر ڕژێنی گورچیلە ئیعازەکەشیان لە مێشکەوە بۆ یەت. دکتۆر چ هۆرمۆنێک وتت بەرپرسە لە ئەوەی کە تۆزە پێویستمان بە هۆرمۆنی پێکەنین بێ؟ پێکەنین گرنگە بۆ مرۆڤ. هەندێک توێژینەوە ئەڵێن زۆر جار مرۆڤ گەر بە ئەنقەستیش پێ بکەنێ خانەکانی دەموچاوی و چوزانم کاریگەری هەیە لەسەر مێشک و ئەمانە بە توێژینەوە زۆر سەلمێنراوە. هەر بەڕاستی چۆن خەو ئەڵێن لە شەوا بخەوە هۆرمۆنی میلاتۆنین دەرەدرێت کە بۆ جەستە گرنگە. شتێک هەیە ئێستا بە بینەرانمان بڵێی با هۆرمۆنی پێکەنینمان تۆزێ زیاکەین با تۆزێ پێ بکەنین دڵمان وەڵاهی خۆش شتێک بێ. نییە بە ناوی بڵێم حەبێک بخۆ وە شتێک دەرمانێک نییە بخۆ نا ڕاهێنانێ شتێک نییە بەو خواردنێ. شێوەیە بڵێین فڵانە هۆرمۆن بخۆمانە گوێ بەس لە قسەی ئەوانەی خۆش بگرە و پێ ئا بکەنە دکتۆر. بالضبط گوێ لە قسەی خۆش بگرە وەرزش بکە جوڵە واتە بکە نوکتە و پێکەنین و دە ئەمانە ئا کاریگەری دوور خۆی هەیە. ئا تەبعەن دوور بکەویتەوە لەو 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 جەوانەی کە تۆ تەنگژە بۆ دروست دەکا. کەسێکەی بینی دڵە پێی ناخۆشە بێ لێی نزیک مەکەوە شوێنێکە زانی دڵت تەنگەکە لێی نزیک نەکەویتەوە. لەناو تیمەکەتا کەسێکە بێ قسەی خۆش بێ ئەوە قسەی خۆشە. خۆش ئێستا بێ ئێمە کوڕێکمان نزیکی لایە کاک کەیتەوە باساک بەڵێ ئەو وایە بەڵێ تۆزێ. بەڵێ بەڵێ یانی ئەم گیانێکمان جەوانە بەوە. ئەم جەوانە وا ئەکات ئەم هۆرمۆنانەی سترێسە کەم ببنەوە. تێگەی باش. چۆنە؟ دڵەکوتێت نامێنێ، دەموشکی نامێنێ، قەلیقی نامێنێ، خەوو باشە بێت. ئێستا تۆ بۆ نمونە باسی هۆرمۆنی خەوت کرد. یەکێکە لەو هۆرمۆنە گرنگانەی کە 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 ژیانی و خەوی ئێمە ڕێکەخات. ڕاستە. بۆچی تۆ لەویاگە هەتا وا لە چاوە خەوی لێ ناکەوێت؟ چونکە ئەو تیشکە لە چاوە ئەگۆڕێ بە بۆ بە نەوعێک لە ئیعاز و ئەچێت بۆ کوێ ئەو بەشەی کە هۆرمۆنی میلاتۆنینی تیا دەرێنێ. ئەڵێ ئەم کەسە ڕۆژە با نەخەوێت تکایە ئەو هۆرمۆنە با کەم بێت. بەڵام تۆ لەگەر لە ڕۆژیشا بێچیتە شوێنێکی تاریکەوە لە خۆتەوە خەواڵوە بی هەمان ئیعاز ئەچێتەوە ئەڵێ وەڵا شەوە لای ئەم تاریکە تکایە ئەو هۆرمۆنە با بێ ئەو هۆرمۆنەش ئەچێتە ئەو شوێنانەوە ئەچێتە شوێنی ئاگاییەوە لە مێشکی ئێمەیە وا ئەکات کە تۆ وردە وردە خەوت داگرێت و بچیتە حاڵەتی نائاگاییەوە. ئەزانین ڕژێن و هۆرمۆنەکان. بەرچاویان هەیە لەسەر هەڵسوکەوت و تەندروستی ئێمەش بە گشتی. بۆ نموونە لە ئێستا یەکێک لەو گرفتانەی کە زۆر باوە بە تایبەت لە ناو مناڵاویش ئۆتیزمە دکتۆر، ئایا ئەکرێ بڵێین ئۆتیزم پەیوەندی بەوە هەیە کە هۆرمۆنێک کەمتر دەردرابێ زۆرتر دەردرابێ ڕژێنێک کاریگەری ئەمانە لە ئەو ڕژێنانەی کە لە مێشکەوە دەرەدرێت کاریگەری هەبێ لەسەر جوڵە و هەڵسوکەوتی ئەو مناڵە؟ نا تا ئێستا یانی بەهۆی ئەوەی کە هۆکاری سەرەکی ئۆتیزم نەدۆزراوەتەوە کە چییە، میکانیزمەکەی چییە، تا ئەم دەقەیە ناتوانی ئەو ئەو لێکبەستنە دروست کەیت لە بەینی ئۆتیزم و هۆرمۆنەکان یا هەر نەخۆشیەکی کە یا حەبیکە یا شتیکە ناتوانین بڵێین پەیوەندیەکی ڕاستەوخۆ هەیە بە فڵانە هۆرمۆن و ئۆتیزمەوە چونکە تا ئێستاش هۆکارەکە دەستنیشان نەکراوە بەس لەوەچێ ڕۆژێک بێت بڵێن وەڵا فڵانە هۆرمۆن بەرپرسە لە ئۆتیزم بەڵام تا ئەم دەقەیە نا. باش دکتۆر بێینە قوڕگ یانی غودەکان با بڵێن بەڵێ. لەوێش ئەوەش ڕژێنمان هەیە یانی بیستوومان ئەڵێن بەشێک لە قەڵەوی پەیوەندی بە غودەوە هەیە یان بە پێچەوانەوە نازانم چەند ڕاستە ئەمانە یانی ڕژێنەکان باست کرد لە کاتی تێکچوونیان یان کەمی یان زۆریان ڕەنگە گرفتی تری لێ بکەوێتەوە و لێش یەکەوێتەوە ئەمانەی ئەم مەنتیقەی قوڕگ چ ڕژێنێکمان هەیە و کاری ئەمان چییە چ پەیوەندیەکیان بە قەڵەویەوە هەیە؟ تەبعەن ڕژێنێک لێرەیە پێ وترێ ڕژێنی دەرەقی. بەڵێ. غودە دەرەقیە پێڵێن ڕژێنی دەرەقی کە بەرپرسە لە دەردانی هۆرمۆنی ثایرۆکسین. تەبعەن ئەتوانم پێ بڵێم هۆرمۆنی ثایرۆکسین وەکو بەنزینی سەیارەیەک وایە. بەڵێ. تۆ گەر سەیارەیەکی کۆن کۆنێ هەبێ و بەنزینی تیا بێ ئەڕوا وانیە؟ ئەگەر سەیارەیەکی تازە هەبێ لە ئاڵتونیش دروست کرابێ بەنزینی تیا نەبێ ئەڕوا؟ نەخێر. ئەتوانین پێی بڵێین هۆرمۆنی ثایرۆکسین بەنزینی هەموو خانەیەکی لەشە. یانی هەموو خانەیەکی لەش پەیوەندی پێویستی بەم هۆرمۆنەوە هەیە. ئەگە ئەم هۆرمۆنە کەم دەربیرێ بەڵێ کەسەکە کێشی زیاکە، تەممەڵە بێ، هەموو شتێ خاوە بێتەوە لە لەشا، تەممەڵە بێ، کێشی زیاکە، بێهێزە بێ، پێستی وشکە بێ، قەبزە بێ، لافرەتە سوڕی مانگانە تێکەچێ، هەست بە سەرما ئەکات، قژ وەرینی ئەبێ، کێشەی پەڵەوانەی ئەبێ لە ژێر پێستی، بە بە پێچەوانەشەوە گەم هۆرمۆنە زیاکە مەجمەیەک کێشەی کە دروست دەبێ کە شتەکان هەمووی خێرا. دکتۆر تێکچوونەکەی دەرەجەی هەیە بۆ نمونە ئەڵێ غودەیەک لە سەرەتای دروست بوونیەتی. بەڵێ. وانیە؟ ئەگەر خێرا چارەسەر بکرێ ڕەنگە نەگاتە ئەم کێشانەی کە تۆ باسی ئەکەی. بەڵێ تەبعەن هەموو تێکچوونێک خۆت ئەزانی دەرەجەی هەیە ئەمە کەمتر تێکچوو ئەمە زیاتر ئەمە زیاتر ئەمەش زیاتر هەموو هۆرمۆنەکان ئێمە بوایە ئەومان بوتایە تێکچوونەکانیان بەم شێوەیە یا هۆرمۆنەکە نامێنێ کەمەکات یا هۆرمۆنەکە زیاکات کە نەمێنێ لە هەموو ڕژێنەکانا مەجموعەیەک کێشەو بۆ دروستەکا کە زیایشە بێت بە هەمان شێوە هەموو هۆرمۆنەکان. مەجموعەیەک کێشەو بۆ دروست دەکات کە مەجموعەیە نەخۆشین و ئێمە ڕۆژانەیان بینین. باشە دکتۆر مرۆڤی ئەم سەردەمە زۆر کێشەی یادەوەریەکانمان هەیە یادگەمان هەستەکەین زۆر باش نییە ئایا ئەم ڕژێنانە تا چەند پەیوەندیان بە یادەوەریەکانی مرۆڤەوە هەیە تا چەند ئەمان کاریگەریان هەیە لەسەر ئەم بابەتە؟ بەڵێ تەبعەن ڕاستەوخۆ نا بەس ناڕاستەوخۆ بەڵێ چونکە ئێمە یادەوەری و یادەوەرییەکان یا memory لە لەشا پەیوەندی بە سیستەمی دەمارەوە هەیە، خانەی تایبەت بە خۆیان هەیە، بۆیە تۆ ئێستا کەسێکی بەتەمەن قسەیەکی لەگەڵا ئەکەی ئەڵێ وەڵا من شتی دوێنێم لەبیر نییە بەس ئەوانەی کۆن هەمووی هەموویم لەبیرە بۆچی؟ چونکە خانەکانی پڕ بوونەتەوە نەخشیان دروست کردووە لە ناو خانەکان ئەم یادەوەریانە. بۆیە جێ نەماوە بۆ شتی تازە بەس شتی شتی کۆن نەخشی خۆی دروست کردووە لەسەر خانەکان بۆیە ئەتوانین بڵێین ڕاستەوخۆ پەیوەندیان نییە سیستەمی هۆرمۆن بەس ناڕاستەوخۆ بەڵە کاریگەری هەموو هۆرمۆنەکان لەسەر مێشک ئەتوانین بڵێین لە ساسا بە کەمی و زیایی کاریگەری ئەکاتە سەر خانەکانی لەش و لەوێشەوە سەر یادەوەری و memory ئێمە. باشە دکتۆر زۆر کات لە بابەتە تەندروستیەکانا قسە لەسەر کاریگەری خواردن و خواردنەوەکان ئەکەین لەسەر زۆرێک لە بابەتە تەندروستیەکان ئایا خواردن و خواردنەوەکان هیچ جۆرە پەیوەندیەکیان هەیە لەسەر ڕژێنەکان و هۆرمۆنەکان بە گشتی بۆ منە بڵێ خواردنێک باشە خواردنێک خراپە بۆم بابەتە؟ بەڵێ بە دڵنیاییەوە ئێستا تۆ هەم هۆرمۆنەکان بەشێکیان بەرپرسن لە خواردن و هەڵسوکەوت و سلوکی ئێمە، هەمیش سلوک و هەڵسوکەوتی ئێمە و خواردنەکانیش کاریگەریان هەیە لەسەر هۆرمۆنەکان. بۆنمونە تۆ کە برسی بێ. هۆرمۆنێک لە گەدەوە یەکسەر ئەچێ بۆ کوێ؟ ئەچێ بۆ مێشک. ئەڵێم کابرایە گەدەی چۆڵە تکات لێکەین. دەست بکە بە خواردن. کە تۆش هەست بە برسێتی ئەکەیت و پەلاماری خواردنەی، بە هەمان شێوە ئەگەر تۆ کە خواردنت خوارد و تێر بووی گەشتیتە حەدی خۆی، هۆرمۆنێکی کە ئەچێت بۆ مێشک. ئەڵێ ئەم کەسە بەشی خۆی خواردووە تکایە با دەست هەڵگرێ. ئەمانە هەمووی پەیامن. لە بەینی ڕژێنەکان و ئەندامەکانی کەی لەش، لە بەینی هەڵسوکەوتی ئێمە، مەجموعەی خواردنیش کاریگەری هەیە لەسەر بۆنمونە ڕژێنەکان، بۆنمونە غودەی دەرەقی ئەگەر تەممەڵ بێ نزیک بێتەوە لە تەممەڵی و هێشتا ئێمە نەخۆشەکە دەستمان نەکردووە بە چارەسەر ئەڵێین ئەو خواردنانە مەخۆ کە گەڵای سەوزیان هەیە بۆنمونە سڵقە، سپێناغە، ئینجا ئەوانە بۆنمونە. بۆچی؟ ئەمە کاریگەری ئەکاتە سەر ئەو مادە خامەی کە ئەگوازرێتەوە بۆ کوێ؟ بۆ غودەکە بۆ غودەی دەرەقی یا ڕژێنی لامل بۆی هۆرمۆن دروست کا. زایدەن زۆر شتی کەش بۆنمونە هۆرمۆنی ئێمە ئەنسۆلین. کەسێک کە تووشی شەکرە ئەبێ خۆ ویستمان باسێکی ئەوەش کەین دکتۆر گیان. بە جدی ئەم بۆ ئەڵێن کوێرە ڕژێن؟ ئەی چاوساغە ڕژێنمان هەیە؟ بەڵێ هەمانە. چیە چاوساغە ڕژێن کام؟ ڕژێنی لیکی هەیە لیک دروست دەکات بە بۆریەکەوە ئیکاتە ناو دەمەوە. باشە. بەڵام ئەمان بۆریان نیە ڕاستەوخۆ لە خانەکەوە چێتە خوێنەوە و خوێنەی گوازێتەوە بۆیە پێوترێ کوێرە ڕژێن. یەعنی یەکێک کە توشی. سیستەمی گواستنەوەی ڕاستەوخۆی نییە بە شێوەی بۆری واتە بۆریەکەی نییە بۆیە کوێرە ڕژێن. بۆری ئەوانەی نییە بەڵێ. مەجالی قاچاخ و شتی واشی نییە. مەجالی قاچاخی تیا نییە بەڵێ. دکتۆر یەکێک کە تووشی شەکرە بێ یان کێشەیەکی پەنکریاسی تووشە بێ ئەمە هۆ ڕژێنەکانی تێکچووە؟ بەڵێ. چۆن ئەگەر باسێکی شەکرەش بکەین پسپۆڕەکەی جەنابیش دوورترە لەو. بەڵێ. ڕژێنێکی کەمان هەیە ئەکەوێتە پشت گەدەوە پێی وترێ پەنکریاس. ئەمە مەجموعەیە هۆرمۆن دەرەیە. مەجموعەیەکی زۆر بەڵام گرنگترینیان پێ وترێ هۆرمۆنی ئەنسۆلین. باشە هۆرمۆنی ئەنسۆلین چییە؟ تۆ کە نانە خۆی باشە شەکری تایە خواردنی کەی تایە هەرکە چێتە گەدە لە ڕیخۆڵەوە هۆرمۆنێکی کە ئەچێ بۆ پەنکریاس ئەڵێ تکایە ئەنسۆلین دروستکە مەواد گەشت. باشە. ئەم ئەنسۆلینەش ئەگەر بە شێوەیەکی عام بیڵێین کە خەڵک تێبگا، ئەم ئەنسۆلینەش ئیشی چییە؟ کە ئەم شەکرە ئەچێتە ناو سووڕی خوێنەوە، هەر ئەنسۆلینێک و دەستی شەکرێک ئەگرێت و ئەیکاتە ناو خانەکانەوە ئەڵێ دەوە خواردنە و بیخۆ، بیسووتێنە. تێگەی چۆنە؟ ئەمە بە شێوەیەکی یانی سادە. ئەگەر ئەم ئەنسۆلینە نەمێنێ یان ئیش نەکا، هەنێ جار ئێمە کێشەی ئەوەمان نییە کە ئەنسۆلینەکە نییە، هەیە ئیش ناکا. کێن ئەمانە؟ ئەوانەن کە جۆر تووشی شەکرەی جۆری دووەم بن. بەڵام ئەگە ئەنسۆلینەکە نەمێنێ و پەنکریاسەکە وشک بێتەوە توانای دەردانی ئەنسۆلینی نەبێت تووشی شەکرەی جۆری یەکە بن. شەکر یەت و کەس نییە دەستی بگرێ و بیکاتە ناو خانەکانەوە. کەواتە چی بەرزەبێتەوە؟ شەکر بەرزەبێتەوە لە خوێنا بە نیسبەتێکی زۆر زۆر کەم زۆر زۆرش ئەنواع کێشە دروست دەکات لە لەشا هەر لە چاوەوە لە مێشکەوە لە دڵەوە لە قاچەوە لە گورچیلەوە لە جگەرەوە هەموو کێشەکان کە کێشەی شەکرەن کە ئێوە ئێوەش زانیاریتان هەیە باشە لەسەری. دکتۆر بۆ ماوەی کاریگەری هەیە لەسەر ئەم بابەتانە بۆ نمونە کە ڕژێنەکان تێکچێت چونکە زۆر کەس هەیە ئەڵێ ئێمە هەر بە بۆ ماوەی توشی شەکرە بووین واتە هەر لە بۆ ماوەی ڕژێنەکانیان کێشەیان هەیە بۆیە ڕووبەڕووی نەخۆشی شەکرە ئەبنەوە؟ بەدڵنیاییەوە بەدڵنیاییەوە نەک سیستەمی هۆرمۆنات لە لەشا هەموو سیستەمەکانی کەش بۆ مەجموعەیەک نەخۆشی هەن تایبەتن بە بۆماوەییەوە جینا دەیگوازنەوە دەسەڵاتی مرۆڤی تیا نییە ئێمەش هەموو ڕژێنەکان بەڵێ ئێمە مەجموعەیە مەجموعەیە نەخۆشی شەکرەمان هەیە پێوترێ جینی زاڵ. جینی زاڵ دەورێ بینێ یانی چی؟ باوکۆ ئەیگوازێتەوە بۆ بۆ مناڵ، مناڵەکەش ئەیگوازێتەوە بۆ وەچەکەی کە سەیری کەی کەسێک کە یە دەڵێ من شەکرەم هەیە 20 ساڵێکە براکانم هەیانە باوکم هەیەتی مامم هەیەتی پورەکان هەیەتی بەڵە بۆ ماوەی لە هەموو سیستەمەکانە نەک سیستەمی ئەی دکتۆر ترس ئەمە دروست دەکا زۆر کەسێ هێشتا تووشی نەخۆشی شەکرەکە نەبووە بەڵام کە ئەبینێ باوکی مامەکانی پورەکانی تووشی ئەم نەخۆشیە بوون ئەم ڕاستەوخۆ ترسێک لە خۆیان دروست دەکا ئیتر بەردەوام بۆ نمونە حەزەرەکا لەو خواردنانەی کە دانرێ چونکە لە مێشکی خۆی دایناوە کە ئەمیش ڕۆژێک بێت تووشی نەخۆشی شەکرە بێ. حەزەر واجب نییە دکتۆر لەو بابەتانە؟ بەڵێ ئەزانی چۆنە ئەمە ئەمانە پێیان ئەڵێین شەکرەیەکی شاراوەی هەیە ئەم کەسە کەمە بەڵام. لە کاتی ڕووبەڕووبوونەوەی تەنگژەیەکی بەقوەت، بۆ نموونە لەدەستدانی کەسێکە، نەخۆشییەکە، هەواڵێکی ناخۆشە، چونکە ئێمە وتمان چییە؟ وتمان لەم لەم کاتانەیا هۆرمۆنەکانی ڕووبەڕووبوونەوەی تەنگژە بەرزەبنەوە، وایە؟ ئێمە وتمان لەم کە تۆ تووشی ڕووبەڕووی تەنگژە ئەبیتەوە ئەم هۆرمۆنانە بەرزەبنەوە. باشە ئەم هۆرمۆنانە ئیشی چیەکەن؟ ئیشی ئەنسۆلین پێچەوانە ئەکەنەوە. بۆیە لەم کاتەیا ئەم کەسە شەکرێکی شاراوەی هەیە بەڵام دەرنەکەوتووە. لە کاتی ڕووبەڕوونەوەی تەنگژەیا و ئەم هۆرمۆنی دژە تەنگژانە کە بەرزەبنەوە ئیشی ئەنسۆلین پێچەوانە ئەکەنەوە کەواتە شەکرەکە بە تەواوەتی دەرەکەوێت. ئەو قسەیە ڕاستە. ئەڵێ من هەفتەی پێشوو فەحسم کردووە نەبووە بەس من هەواڵێکی ناخۆشیان نامێ لەوەوە تووش بووم لەوە تووش نەبووە. شەکرێکی خۆی شەکرێکی شاراوەی هەبووە خۆشی ئامادە بووە بۆ تووشبوون بە شەکرە ئەمە وای کردووە بەڵێ تووش ببێ. باش دکتۆر پرۆستاتیش هەر تێکچوونی هۆڕمۆنەکانە یەکێک تووشی پرۆستاتە بێ یان کەمبوونەوەی توانای سەرجێیی ئەمانەش هەر تێکچوونی ئەم هۆڕمۆنانەیە نەخۆش ئەگاتە ئەم پلەیە؟ بەدڵنیاییەوە بەدڵنیاییەوە بۆ نموونە پرۆستات هۆرمۆنی ئەندرۆجین تەحەکومی پێوە ئەکات قەبارەکەی دەردانی ئەو شلەمەنیەی کە دروستی ئەکات سەرجێیی و ئارەزووی سەرجێییش لە ساسە پەیوەندی بە هۆرمۆنی نێرینە و مێینەوە هەیە. ئێمە دوو هۆرمۆنی سەرەکیمان هەیە لە لەشە ئەندرۆجین بۆ پیاو و ئیسترۆجین بۆ ئافرەت. ئەم دوو هۆرمۆنە تەحەکوم بە چی ئەکەن؟ بە بابەتی سەرجێیی، بە سوڕی مانگانە لە ئافرەتە، وەچە خستنەوە، هەموو ئەمانە ئەم هۆرمۆنانە زائیدەن ئیشی کەشیان هەیە تەبعەن لە لەشا تەنها ئەمە نییە کۆ کۆی کەینەوە لە ئەندامی زاوزێ ئیشی کەیان هەیە بەڵام بە پلەی یەکەم 80% ئیشیان لەسەر ئەندامی زاوزێیە. باش بۆ خانمانیش باسی سوڕی مانگانەت کرد یانی زۆر جار ئەڵێن لە کاتی سوڕی مانگانەیە بە تەواوەتی هۆڕمۆنی خانمان تێکەچێ ئەوەش هەر پەیوەندی بە ڕژێنەکانەوە هەیە یانی لەو کاتەیە سوڕە مانگانەکە هۆکارە بۆ تێکچوونی ڕژێنەکان یان پێشتر ڕەنگە نەخۆشییەکی ڕژێنی هەبێت تەنانەت سوڕی مانگانەکەشی تێک بدات. نا ئەمە ئەمە سیستەمێکی هارمۆنییە، هۆرمۆنە ئەم سوڕە دروست دەکات کە پێویستە بۆ ئافرەت، تێکچوون نییە بە پێچەوانەوە ئەمە ڕێکخستنی سوڕی مانگانەیە. هۆرمۆن لە مێشکەوە یەت، ڕژێنی ژێر مێشک، ئەچێتە هێلکەیانەکان، هۆرمۆنی مێینە دەرەیە، ناوپۆش حازرەکات، هێلکە دروست دەکات لە هێلکەیانە، هۆرمۆنی کە دەرێرێت، ئەگە پیتاندن نەبوو هۆرمۆنی کە ئەم هۆرمۆنانە کەمەکە دابەزن، کە دابەزین ناوپۆشی ڕەحم دووبارە چیەکات دائەڕمێ و بێ بە سوڕی مانگانە. ئەمە ڕێکخستنێکی هارمۆنی جوانی هۆرمۆنیە کە خوای گەورە وا دروستی کردووە. باشە دکتۆر وەکو کۆتا پرسیاری من تێکچوونی ڕژێنەکان یاخود هۆرمۆنەکان ئەگەری توشبوون بە نەخۆشی مەترسیدار دروست دەکات لە ئێمە؟ بە دڵنیاییەوە تەبعەن ئێمە تێکچوونی هۆرمۆنەکان یا ئەوەیە هۆرمۆن کەم دروست دەکات یا هۆرمۆن زیاد دروست دەکات یان ئەو ڕژێنە گرێ دروست دەکات ئایا گرێی شێرپەنجەیی بێ با بڵێین سەرەتانی بێت خراپ بێت یا خراپ نەبێت باشە ئەمانە هەر یەکە و لەمانە بەڵە مەترسی دروست دەکات کەسێکە نازانێ هۆرمۆنی سەر ڕژێنی ئیش ناکا بێ هێزە بێ تاقەتە کێشی دابەزێ ئەڕشێتەوە سکچونی هەیە فشاری خوێنی دابەزێ ناگ کەسێک نیە لە نزیکەوە تێبگا کە ئەم حاڵەتەی پەیوەندی بە نەبوونی ئەم هۆرمۆنەوە هەیە لەوەچێ بە بوراوەی بیبەنە نەخۆشخانەوە کەسیش نەزانێ ئەمە چیە و گیانی لەدەست بە. هۆرمۆنی ڕژێنی لامل بە هەمان شێوە بە زیاد و بە کەمیەکەیەوە لەوەچێ کەسێک نەزانێ کێشەی ئەم دوانەی هەبێ و ببێتە هۆی مەترسی. بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر دەستنیشان بکرێن و چارەسەر بکرێن مەترسیەکی وا دروست ناکات لەسەر دکتۆر جەستە. ئەمیر ئەڵا کەرەم پسپۆڕی نەخۆشەکانی شەکرە و کوێرە ڕژێنەکان زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت. دەست خۆش بێ دکتۆر گیان سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت. بینەرانی کوردساتیش سوپاس بۆ تۆ. بەڵێ.